بارزانە بم مشەکتم لە بێگانە پرتەقاڵی خاریجە و سێوی باغی لوبنانە ئەم بەندەم پێشکەشە هەر بۆ ڕادوەی گەڕیانە. ئەی بە ئیمامی ڕەبانی هاوار یا شێخی سانی موخلیسەکانێ زکانی بەندە دەڵێ گۆرانی پێم گوت ئاوێزانێ بم خۆی دەڵێم تا بەیانی بۆ ڕادوەی گەڕیانە هەموو کارمەندەکانی. ئەی ماڵە بابەکەم نازا حەزم لێ کردی تازە ماڵە بابەکەم نازا حەزم لێ کردی تازە تا لە کارە ترازا هەموو بانگی ئێوارێ کەشی وەرا دەروازە هەموو بانگی ئێوارێ کەشی وەرا دەروازە بەڕێوبەری گشتی بەخوا کاک جەزای سازە. بەڵێ بینەران و بیسەرانی بەڕێز ئەم کاتە و هەموو کاتێکتان باش. ئەمڕۆش ڕۆژی یەکشەممە لە تەلەفیزۆنی ڕێباز لێم تێک مەیە پیاوی جان لە میکس میدیا لە 94.1 ڕادیۆی میللی گەڕیان سڵاوتان لێبێ و سڵاوی جەلال گۆڵەیتان لێبێ. ئەمڕۆش وەکو یەکشەمەکانی تر بەرنامەیەکی تایبەتم هەیە لەگەڵ برای بەڕێز و خۆشەویستم کاکە دانای ئاوایی هونەرمەندی دەڤەری قەراخ وایە؟ ئا. ئاواییەکەش دێکەتان هەر ناوی ئاواییە وایە؟ نا نا وەڵا وەڵا ئەمە لەقەبێکە بۆیان داناوم. تخوا؟ ئاخر ئاوایی هەیە لە قەراخ؟ بەڵێ ئاوایی هەیە لە قەراخ من خەڵکی گوندی مێوڵیم. ڕێزمان بێ. چاومان سەلامەت. یاخوا بەخێر بێی کاکە دانا گیان. قوربانتم. هەڵبەت وەکو کەتنەکانی پێشووی کاک جەزای ساز کەتنێکی تری بۆ من ناوەتەوە، بە بۆنەی ئەم کەمپینەوە لەشی ساغ بێ، دەستی خۆش بێ، بەیانی ئیشەڵا ئەو یارمەتیەی کە هاوڵاتیانی بەڕێزی شاری سلێمانی و دەور و بەری کە یارمەتی لێقەوماوانی شاری هەولێریان ناوە سبەینێ ڕاستەوخۆ کاک جەزا یارمەتیەکە ئەگەیەنێتە هەولێر لەشی ساغ بێ ئەمڕۆش مەشغوڵی ئەوەیە هەڵبەتە هونەرمەندێکی تریش کە لە شاری سابڵاخەوە هاتووە کاک کاوە چەلەبی کاتژمێر 3 لەگەڵ ئەویشا بەرنامەیەکی ڕاستەوخۆم هەیە و لە خزمەتان ئابم ئیشەڵڵا. سپاس بۆ برای ئەزیزم کاکە ئەحمە و تەتڵیساس وایە؟ ئای ئافەرم کاک هەڵوێست وەکو هەموو کارەکانی تری کە بە هەڵوێستە بۆ ڕادیۆی میللی گەڕیان و تەلەفیزیۆنی میکس میدیا دەست و چاوی خۆش بێ و سپاسی ئەکەم. سپاس بۆ دڵی گەڕیان کاکە ڕێباز کە هەستاوە بە هەموو کارەکانی live و تەلەفیزۆن و مۆنتێری و ڕادیۆکە و گیان ئاه ئای ئافەرم ئەڵێ ڕادیۆکەشم پاک کردۆتەوە بەخوا گوڵی. دەست خۆشی بۆ کاکە میرشاد تیکتۆکی جەلال گۆڵەی کردۆتەوە ڕێز و خۆشەویستیم هەیە بۆ page ی جەلال گۆڵەیی کە کاک دیلان و برای بەڕێزم کاک ڕێباز ئەیبەن بەڕێوە. سپاس بۆ کاک ئالان بەرپرسی پەیوەندیەکان و ئامادەکاری ئەم بەرنامەیە. خۆشەویستیم هەیە بۆ کاکە ئامانج. چاوی هەموو ئەو کاکانە ماچ ئەکەم بەخوای تر هەرەومە چاوم ئەبینێ. ڕێز و خۆشەویستیم هەیە. خۆشەویستان بەرنامەکەم ڕاستەوخۆیە 0771 471 52 64 ئەمە ئاسیایە بابە. 0771 چاویشم کز بوو 891 75 75 ئەمە بۆ کوردانی تاراوگایە 0750 727 85 35 ئەمیش ڤایبەرە. ڕاستەوخۆ لە خزمەتانام. ئەمەوێ لێرەوە بڵێم ڕێز و خۆشەویستی بێ پایانم بۆ کاک ئەحمەد خۆشناوەتی خوای گەورە شفای بە. نازانم شەهاب خەڵک کرۆنا بە 14 ڕۆژ ئەپەڕێنێتەوە 3 مانگە پێتەوەیە تێناگەم. ڕێز و خۆشەویستیم بۆ هەیە چاگە بی ئیشەڵا خوای گەورە شفاو بۆ بنێرێ. سپاس بۆ ئاوی سلێمانی سپاس بۆ ئایکیو بۆ فازلین کە سپۆنسەری ڕادیۆی میللی گەڕیان چاوی هەموویان ماچەکەم. خۆشەویستیم هەیە بۆ کاک دکتۆر تەها ڕەسوڵ کاک دکتۆر لە خزمەتام. بمبورە دوێنێ بە تەلەفون قسەو لەگەڵا کردم نەمتوانی بوبینم ئیشەڵا خزمەکاری دەکەم و لە خزمەتا بم ئەچمە لای بەرهەمێکی کاکە دانا و دوایی ڕاستەوخۆ لە خزمەتان ئەبم فەرموو. کۆنچەکە تەکیە تەقیوە ئەڵێیان کۆنچەکە تەکیە تەقیوە هیب لە مەیلەکە لە من بڕیوە هیب لە مەیلەکە لە من بڕیوە. لە شانسم بەرە بە شەو نیمە خەو لە شانسم بەرە بە شەو نیمە خەو دۆست لەبیر کرد کۆنە دۆستەکە سیامەند و فەرهاد بزانن خەبەری دووبارە لە خاک سەردێننە دارم دووبارە لە خاک سەردێننە دارم ئەڵێیان کونجەکە تەکیە تەقیوە ئەڵێیان کونجەکە تەکیە تەقیوە هیب لە مەیلەکە لە من بڕیوە کاسەی تەمانێ هاتووەتە نیوە. مەیلت بەشێدا بەقات بەشێبە مەیلت بەشێدا بەقات بەشێبە شێتی خوا بەیار من بەربای لە دەست هەتا زیندوو بم شای شەل زەمینم هەتا زیندوو بم شای شەل زەمینم دیل و دێوانە و دڵ ماتەمینم دیل و دێوانە و دڵ ماتەمینم ئەڵێیان کونجەکان تەکیە تەقیوە ئەڵێیان کونجەکان تەکیە تەقیوە هیب لە مەیلەکە لە من بڕیوە هیب لە مەیلەکە لە من بڕیوە. بۆ کچە جوانەکەی زەرد و گۆناڵ بەلار و لەنجاوە کە دێی تۆ بۆ ماڵ. هیچ دەربەستت نیم ڕێبوارم ئەڕۆم بۆ ساتێک دەرد و بەژارەت ناخۆم. ئاخۆ ئەو کەسەی ئەتبینێ هەردەمێ چۆن بۆت نامرێ ناسوتێ وەک شەم. یان وەکو مەزنون ناکەوێتە یاڵ دەرونی نابێ بە کۆگای زوخاوە. هەتا مەیل بوو بە مەیلێ ژیا هەتا مەیل بوو بە مەیلێ ژیا ئێستە بێ مەیلی منیش دڵێ نییە دەست لە ملێم کە ئێشتا هەر تەنیا ئەڵێن کونجەکان تەکیە تەقیوە ئەڵێن کونجەکان تەکیە تەقیوە دیم لە مەیلەکان لە من بڕیوە کاسەی تەمانێ هاتووەتە نیوە. بەخێر بێیتەوە دانا گیان. قوربانت بم دەمت کاکە خۆش جەلال بێ. گیان زۆر سپاس. بە شاخ دەست و جاران چاوی ئەم تەواوکردن برایانەش وا نەبووە زانی. دەست و چاوتان خۆش بێ هەڵوێست گیان دەست خۆش. شاب گیان دەستی تۆیش خۆش بێ وەڵاهی دانا نەبێ بە قسەی من قەت گوێم لە دەنگی تۆ نەبووە پیاو ڕاست بڕۆ ڕاستە فەرمووی. بەڵام ئەشەدوو دەنگە خۆشە. زۆر سپاس. خۆشەویستان بۆمان share کەن کاکە دانا دەنگێکی عەجیب و خۆشی پێوەیە. ئەو هاوڕێیانەی خۆشە بۆمان share کەن ئامۆزا گیان. یاخوا بەخێر بێیتەوە دەمت خۆش بێ. مەمنونم کاک جەلال زۆر سپاس. کاک دانا بە چیوە سەرقاڵە زیاتر؟ وەڵاهی من پاسم پێ بوو وازم هێنا بەس خەریکی کرێکاری بووم. ئەی ئافەرم لەشت ساغ بێ. وەستای چیت؟ وەستای لەبڕم. ئەی بژی ئەی بژی. قوربانت بم. جا با بڵێین وەستای لەبغ و گەچکاری و دیوار و ئەمانە با بڵێین ماشەڵاتان لێ بێ یەکەم شت پەکتان ناکەوێ بەس حورمەتەن بۆ جەناب خۆ تۆ ئەمڕۆ بەیانی بە خەڵک ناکەی لەگەڵ ڕێزما بۆ هەموو وەستا بەڕێزان. نەوەڵا نەوەڵا ئەوەم نییە. وەڵا دانا گیان چوویتە سەر هەر ئیشێک واز لێ مەیەنە تا تەواوی ئەکەی. نەوەڵا سپاس بۆ خوا ئەوەم نییە. جا من شتێکت پێ بڵێم نە قژم ڕووتابووەوە نە سەر و ڕیشیشم سپی بووبوو خانووێکم کرد وەستا بە شەرەفم ئاوا داماویان کردم ئای برا ڕۆ چیان پێ هەیە هەیە وەڵا وایە مامە. هاتووی تا دەی شەوەی و کورە بەیانی پێنج لەوێم. ماڵە ئاوا بێ چوومە تا دوانزە بە دیاریەوە دانیشتم کە و المقفول و ئەو خاری خۆ نایشزانین لە چ بینایەکە. هیچ وەڵا. ڕێز و حورمەتم بۆ هەمووتان هەیە بە جەنابیشتەوە. زۆر سپاس مەمنونم چاو ماچەکەم. بۆچی هیچ با بڵێین هینێکت نییە چالاکیت نییە لە بواری هونەریە؟ کاک جەلال هەمە وەڵا. ئەی کوا؟ من بۆ ئاهەنگەکان زۆر چوومە بەڵام تایبەت بوونە هیچی بۆ بڵاوکردنەوە نەبوو. ئاهەنگی بووک و زاوا و شت؟ بەڵێ. ئاخر جا خۆ لەوێ دانیشتنمان دەرناکەوی. هەبووە لە زۆر جێگا بەڵام ئیتر. بڵاو نەبۆتەوە. بەڵێ ئەرە وەڵا. بۆچی؟ ئیتر کاک جەلال ئەمڕۆ کەسێکی دڵسۆزت نەبێ دەنگێ ناگا بە هەموو شوێنێ. ئێ بابە خۆت ئەمە یەک دڵسۆزی دووش خۆ من لە فەیسبووکی خۆم زانی چۆنە دڵسۆزەکان چیە ئێستا بۆ نمونە من لە فەیسبووکی خۆم 4000 و قسوور friend م هەیە ئێستا ئەوەی ئیمالەکە لەوایە ئەمڕۆی خۆتت share نەکردووە. بۆی کەس نەبینێ وایە؟ وەڵاهی مەسەلە کەس نییە بەخوا. ئەی کوا خۆ تۆ share ت نەکردووە برا ئەو ئەوە ئیهمال نییە. وتم با تەلەفۆن شتم بۆ نێ. نابێ وا share ت کردایە براکەم تۆ خۆ ئەو خەڵکانەی ئەو بەڕێزانەی لاتن هەڵبەتە حەزیان بە دەنگی تۆیە زیاتر بۆیە friend ی تۆن کاکە بۆی share کەن باوکی باوکم. ڕاستیەکەی ئەمەیە یانی تۆ لە هەموو هاوڕێیەت کە هەیە تەسەورەکەی ڤیدیۆم بڵاو کرد و یەک نەفەر share ی لای خۆی ناکا یانی share ی ناکا. چۆن کاکە ڕێباز؟ کاکە حەمە شوان هاوکارمە زۆرە و شتەکانم زیاتر ئەو لای خۆی بڵاوەکاتەوە. ڕێزمان بۆی هەیە. کاک ڕێباز ڕازەکا ئەڵێ وەکو social media active نیت. نا وەڵای active م چۆن لە تیکتۆکی خۆشم زۆر active م. ئێ باش ئێمەش ئەم بەرنامەیە ڕێباز گیان کاژمێر نۆی شەو لە تەلەفیزۆن بۆمان دانێ و دوانزەی نیوەڕۆیش بۆمان ئەوەکە بکە بۆمان دووبارە بکەرەوە. ڕێز و خۆشەویستیم هەیە بۆ برای بەڕێزم کاک بورهان و کاک جەزای ساز کە ئەم دەقەیە سەرقاڵی ئەو هاوکاریانن کە بۆ شاری هەولێر بۆ لێقەوماوانی شاری هەولێر کۆیان کردوتەوە سبەینێش ئیشەڵا ڕاستەوخۆ هەر کەناڵەکانمان ئەیگوێزێتەوە ئەینێرین بۆ هەولێر لۆریە وایە ئامب ئامب سبەینە کاک جەزا لە سەکنی لۆریەکەوە بۆی دانیشێ بۆ هەولێر ئەی ئافەرم. باش ئەچمەوە لای بەرهەمێکی تری کاک دانا من ئەمڕۆ زۆر کاتان ناگرم لەبەرەوەی دوای ئەمە بەرنمەیەکی ڕاستەوخۆی ترمان هەیە لە خزمەتان نابن. پاشوەکەی بمێرێ پێشوو بمێنی پاشوەکەی بمێرێ پێشوو بمێنی ماڵە چۆڵەکەم گوڵێ بەم بە مزگێ هەی ئامان شارا دوور مردم جان قورێسا ئامان شارا دوور مردم جان قورێسا با گولەکەی بمێرێ بڕۆین بۆ فرێسا با گولەکەی بمێرێ بڕۆین بۆ فرێس هەر های لەیلا عەمرم گیان لەیلە چاوم های لەیلا عەمرم گیان لەیلە چاوم بەوەی دڵ خۆشم وەڵڵا قەولی پێ دایەوەم قەولی پێ دایەوەم. ئەی تۆ جێگەری سازە کوێستانێ شینی تۆ جێگەری سازە کوێستانێ شینی کەی دەربەستی ئێشگوڵێ منی غامین هەی ئەوەش بێزانە کە دوعای منە وێرانە ماڵی وەڵڵا خۆشی لێوین هەی خۆشی لێوین هەر های لەیلا عەمرم گیان لەیلە ساوم های لەیلا عەمرم گیان لەیلە ساوم بەوەی دڵخۆشم وەڵڵا قەولی پێدام هەی قەولی پێدام. ئەی خوا کەیبانی سەرێ کاری کرێدایە خوا کەیبانی سەرێ کاری کرێدایە لە دارەی دنیا گوڵێ تۆی بە منێ بایە لە دارەی دنیا گوڵێ تۆی بە منێ بای هەرێ های لەیلا عەمرم گیان لەیلە چاوم های لەیلا عەمرم گیان لەیلە چاوم بەوەی دڵخۆشم وەڵڵا قەولی پێدام هەی قەولی پێدام. هەی هێندەش مانازە گوڵم با جوانی هێندەش مانازە گوڵم با جوانی دەستکردی خودای گوڵێ خۆ بۆ خۆت وانی دەستکردی خودای گوڵێ خۆ بۆ خۆت وان هەر های لەیلا عەمرم گیان لەیلە چاوم های لەیلا عەمرم گیان لەیلە چاوم بەوەی دڵخۆشم وەڵڵا قەولی پێداوم هەی قەولی پێداوم. هەی ماشەڵڵا دەست خۆش. هەی قەزا و لە ماڵ و لە هەر چیاکەمێ هەست قەزا و لە ماڵ و لە هەر چیاکەمێ هەست چاوی تۆم هەبێ گوڵێ ماڵ دنیام بۆ چەست چاوی تۆم هەبێ گوڵێ ماڵ دنیام بۆ چەست ئەرێ های لەیلا عەمرم گیان لەیلە چاوم های لەیلا عەمرم گیان لەیلە. ئافەرین. دەست و دەمت خۆش بێ گۆرانیەکی خۆش بوو هەڵبەتە گۆرانیەکی فۆلکلۆرە. ئەرێ شاب لەم ئەخیرە فیک و هوڕێکی دەست پێ کردبوو لە ژێر پردەکەی نەوە چی بوو برام زۆر بێ تاقەتە ئەمڕۆ شاب دەستان خۆش بێ هەڵوێست گیان دەستی تۆش خۆش بێ. یاخوا بەخێر بێنەوە دەست و دەمتان خۆش بێ. زۆر چاکە ئەی ئافەرم ئەحمەد ئەحمەد بێزار نییە ئەمڕۆ کاکە ئەی چی پێڵەن یعنی گیان. بە کێ موعجیبی لە هونەرمەندەکانی خۆمانە؟ من هونەرمەندەکانی خۆمان تەنها کاک گۆرانی انضباطیش زۆر گوێگری بوو. ڕێزم بۆی هەیە هونەرمەندی خۆشەویست و هاوڕێی خۆشەویستم. گوێ لە ئەوان تریش ئەگرم بە عام بەڵام بەو سەرسامم. کاک گۆران هونەرمەندێکی باشە و پیاوێکی باشیشە ماڵان ڕەفیقی خۆمە تۆش دەست و دەمت خۆش بێ. زۆر سپاس مەمنونم کاک جەلال. سەوتی خۆت هەر وایە پێویست ناکا. ئەروەڵا. خۆی ئەڵێ لە هەموو ڕوویەکەوە 77 کەس لە یەکتری ئەچن. بەلێ. باشە تۆ دەنگەکە لە گۆران نەچێ. ڕەنگ و ڕوویشت بەخوا تۆزێ ئەچێتەوە سەرەوە فەرق ناکا. وەڵا ئیتر ڕێزمان بۆی شانازیە هونەرمەندێکی ئەزیزە و دەنگ من و کاک گۆران ساڵانێک بەیەکەوە ئیشمان کردووە هەم لە ڕاگەیاندن و هەم لە ئیشی هونەریە با بڵێن کاک گۆران یەکێکە لەو خەڵکانەی کە من وەک خۆم قەت لێی بێزار نابم. ڕاستە فەرموو. کەسێکیشە با بڵێین زۆر حساب بۆ بەرامبەرەکەی ئەکا و زۆر ڕێز لە خۆشی ئەگرێ دەست و چاوی خۆش بێ. یەکێکە لە هۆکاری دەرنەکەوتنی منیش یانی زۆر کەس گوێی گرتووە لەو سەوتانە وایان زانیوە کاک گۆران ئەوە شتێک نییە جا من سپاسی کاک ئالانیش ئەکەم بەخوا ئەو نەبوایە وا زوو ناهاتمە وەڵایی ئێران. ئێمە ئەم کەناڵە کەناڵی هەموو ڕاستە فەرموو. هونەرمەندانە ئێمە بێ جیاوازی. ڕاستە فەرموو. جا دوێنێ برادەرێکم بینی وتی بۆ یەکجاری هەر فەرعێکی نابەیتە بۆکان و مەهاباد وتم بۆ وتی کاک جەلال یەک مانگە سەیری تۆ ئەکەم بەس ئێرانی لێیە ئێ وتم کاکە فەرقی نییە خۆ ڕۆژهەڵات بێ و باشوور بێ و باکوور بێ و ڕۆژئاوا بێ بۆ ئێمە یەک فەرقی نییە هونەرمەند هەر هونەرمەندە و میللیش هەر میللیە لای من زۆر ڕاستە بەس هەموو هونەرمەندێ نا دەستت خۆش بێ ئیشێکی باش ئەکەی بەس دەرکەوی باشترە ئێستا من بەعزێ هونەرمەند هەیە کە follow ی یەک ملیۆنی هەیە یەک ملیۆن ساڵی تر گۆرانی بڵێ من بە هونەرمەندی نازانم. ڕاستە فەرموو. چونکە شتەکانی نە با بڵێین جێگەی ئەوەیە سەرنج ڕاکێشێ نە جێگەی ئەوەیە ببێ بە نەسیحەت بۆت غەیری ماڵ کاول کردن نەبێ و غەیری ئەوە نەبێ مناڵەکەی من توش فێری کەلیمەی هی نەکا بە قورعان لەم ڕۆژانە من کوڕێکم هەیە یانی کەلیمەیەکی هەیە و تەریقە بوومەوە تەماشاکەم هی گۆرانیبێژەکە سەیرەکەم 850 هەزار کەس سەیری کردووە. ئەخر تخوا ئەوە پیاوەتیە. وەڵایی برا ئەونەی بەدیار ئەو وانەوە دائەنیشم خەڵکەی ئێسەی خۆمان لەگەڵ ڕێزما گوێ بە گۆرانیبێژی باش نادەن. یا وەرە کەناڵێکی ئاوا کلتوری وەرە کەناڵێکی ئاوا جوان ئاخر بەشەرەفم بۆنی مەشکەکەمان لێیە ها تەماشای کە ئا ئەوە لێفە و سەرین و بەتانی قەیم و ئەوە باوەڵە و نازانم ئەم باوەڵەی لە کوێ پەیا کردوە برام بڕۆ بەشەرەفمەوە باپیرە گەورەم جلی تێکردووە. تێگەی تەماشاکەی ئێمە بە خۆبەخش بە بێ ئەوەی هیچ کەسێ یارمەتیمان با یەک سێ چوار شەخس نەبێت ڕێزمان بۆیان هەیە سەیرەکەی گیرمان خواردووە بەس ئافرەتێ tracksuit ێکی لە پێ کردووە و ئی کاک هین ئەزانی چۆنە کە تەماشاکەی بە قورعان بڕوا و قەناعەتم پێ بکە بەرنامەی تیا 18 دەفتەری بۆ سەرف کراوە بایی ئەزانی چی ئەزانی چەنە خەتەرە بۆ سەر ئەم ئەم قەومەی ئێمە و بۆ سەر ئەم میلەتە و بۆ داهاتووی مناڵ یا چێژ لێنان چییە ڕێباز چێژ لێنێ تەماشاکەی دەفتەرێکیان بۆ سەرف کردووە ئێ بابە خۆ کیسێ برنجی نەورەس شازەکەی بە یەک و نیوە مردوو مرێ ئەی بۆ ناچی ئەو دەفتەرە بەی بە 20 ماڵە شەهید باشتر نییە؟ یا وەڵا خۆ گەر پەنجاشی بەی بە ئێمە خراپ نییە وەزعمان زۆر خراپ. ڕێز و خۆشەویستیم هەیە. ئەچمەوە لای بەرهەمێکی خۆشی تری کاکە دانا بەخوا دانا دەنگ ئەوە خۆشە من حەز ناکەم قسە بکەم حەزەکەم هەر تۆ برا گەورەی لە خزمەتانم ئەچینەوە لای بەرهەمێکی کاکە دانا و ڕاستەوخۆ لە خزمەتانە بوو. ئەی جوان و شازاوادەی شاری سلەیمانی جوان و شازاوادەی شاری سلەیمانی ئەو لە سەری ساڵ بێ بۆ سەرداوانیم ئەو لە سەری ساڵ بێ بۆ سەرداوانیم تا ڕۆژێ دای ئەمرم دوژمنی شۆیوتم داشی دەکۆ هەڕبی هەر چاو لە دۆیوتم داشی دەکۆی هەڕبی هەر چاو. چاو لە دۆمت هەر هەی نایە نایە چاو ڕەشم نایە هەی نایە نایە چاو ڕەشم نایە ساڵی جارێ هەی بۆ مەرحەبا ساڵی جارێ هەی بۆ مەرحەبا. هەی چاوڕەش هەناسەم ئارامی گیانم چاوڕەش هەناسەم ئارامی گیانم تەڵاق بسێنی شەو لە ماڵ تاوانم پێشینان داوهاڵێن هەر چاکە چایەکە گەر بگەم بایە تۆ بمرم قەینایەکە گەر بگەم بایە تۆ بمرم قەیناوە هەر هەینایە ناهایە چاو جوانم ناوهایە هەینایە ناوهایە چاو جوانم ناوهایە ساڵی جارێ هەی بۆ مەرحەبا ساڵی جارێ هەی بۆ مەرحەبا. هەی لە ڕێی تۆ داواینێم هەم لاق و دایەسم لە ڕێی تۆ داواینێم هەم لاق و دایەسم هێشتا دڵ خۆی هۆشم لە لای چاومایەسم مەڵێن مەجنوونە شێت و ڕەنجاوەڕۆم مەڵێن مەجنوونە شێت و ڕەنجاوەڕۆم زۆر باشە زایانم ئەویش وایایەوە زۆر باشە زایانم ئەویش وایەوە هەر هەینایە ناوایە چاوڕەشم ناوایە هەینایە ناوایە چاوڕەشم ناوایە ساڵی جارێ هەی بۆ مەرحەبا وایە ساڵی جارێ بۆ مەرحەبا وایە. هەی ماشەڵا سڵاوتان لێ بێ. سڵاو لە بینەرانی غەریبی گەڕیان. هەی هەردوو قەرای یارمان داوا بۆ یای یەک بین. هەردوو قەرای یارمان داوا بۆ یای یەک بین. یەک جەستە و یای یەک دڵ هەتاکو دای ئەمری. ئیتر بەدکای یارمان چیێژن بێژن وەسیەت هەردووی یوکمان پێکەوە نێژن وەسیەت هەردووی یوکمان پێکەوە نێژ. هەر هەینایە ناوهایە چاو جوانم ناوهایە هەینایە ناوهایە چاو جوانم ناوهایە ساڵی جارێ هەی بۆ مەرحەبا وایە ساڵی جارێ بۆ مەرحەبا وایە. هەی ماشەڵا. ئافەرین یاخوا بەخێر بێنەوە دەستت خۆش بێ شاب گیان. شاب ڕێباز حەق حەزی لەوی قاعەی پێشترێ بوو ڕاستەکە ئەوی قاعەی پێشترێ زۆر خۆشە ئەو خۆ دروستیانەکەی ئەی ئافەرم کورە بەخوا برا ئەحمەد بوو بەشت باوکم هەڵوێست گیان دەست و چاوە خۆش بێت یاخوا بەخێر بێنەوە دەست و چاوتان خۆش بێ خۆش دەست خۆش بە میرە گیان. ڕێز و حورمەت کێمان لەگەڵە؟ ئەی ئافەرم هەتیو لەندەن کێمان لەگەڵە نییە؟ کاک جەلال چۆنی؟ ئاک سڵاوو لێبێ توانا گیان. دەنگ و باست چۆنە؟ قوربانت بم هاوڕێی خۆشەویستی خۆم کاکە توانا. قوربانی ناوی دڵت بم کاکە ژیان خوا نەکا خۆشحاڵم دەستت بەو ماچ. بەرنامەی تۆ یانی بەڕاستی من خواخوام هەموو ڕۆژ یەکشەمان بێت خوا لە خوا خزمەتتانیش وەکیلێ بێت. قوربانت بم خوا قوربانت. وەکیلە هەموو ڕۆژ حەزەکەم یەکشەمە بێت دەنگ و باستان کاکە ڕێز و سڵاوم هەیە بۆ ئەو برا مۆسیقانە بۆ کاکی هونەرمەند بەڕاستی سەوتێکی خۆشی یانی بۆچی خۆی دەرناخا یانی چی لەو خەڵکە کەمترە کاک جەلال خۆ زانی باسی چی ئەکەم یانی بەڕاستی سەوتێکی خۆشی هەیە بەڕاستی ڕێک سەوتی ڕێک گۆرانی زیباتە. کورە وازم لێ بێنە من ئەڵێم بابە مە خۆی خەتای خۆیەتی کەم تەرخەمە خۆی شێری نەکردوە لە ئەزانی موبایلەکەی چۆنیە خۆ کاک جەلال خۆیە. کاک جەلال بەگە تۆ بدێ دەرکەویت ئەبێ پەیجێ دانێی ئەبێ نەختێ گۆران خابی لێ خۆ خەڵکەش چی لەو زیاترە یانی زۆر ڕاست. بەڕاستی جارێ ئەو گەڕیانەی یەکەمی سەوتی زۆر خۆشە بۆ گەڕیان یانی بۆچی خۆی دەرناخا بۆچی گۆرانی ناڵێ بەڕاستی. وەڵا برا شیرینەکەم بەخوا بەردەوام گۆرانی ئەڵێم بەڵام ئیتر ئەوەیە پەیجیشم ئێ هەیە جا باشە وەڵایی. کاکە گیان ڕێزم هەیە بۆ قسەکەی تۆ بەردەوام گۆرانی منیش لە حەمامە گۆرانی بۆ خۆم ئەڵێم کە جاری بۆ خۆم ئەڵێم. قسەکەو زۆر جوانە وەڵای برا بەڕێزەکەم ئەوەی. ئێ قەسەم بەخوا گوێگرە جاری وایە کە لە دوکانم ئێستا حالێ دوکانم کە بازاڕم نەبێ دەست ئەکەم بە گۆرانی وتن بۆ خۆم یانی بۆ چی تۆ بێ بۆ خەڵک بڵێی خۆو دەرخەی کاکە تۆ گۆرانی بڵێ لە وەستای لەبخ باشتر نیە بکەیتە خوا لە بینایەک برا ئەزیزم. برا شیرینەکەم ئەتوانی هەر وەڵای channel ی یوتوبیشم هەیە یانی هۆکار چیە؟ برا ئەزیزم ئەزانی چی ئەو قسانە بۆ من مەکە ئەزانی چی تۆ بێ خۆت دەرخەی ئەو سەوتەو دەرخەی سەوتێکی خۆش هەیە ئەو خەڵکەی کە گۆرانی لە تۆ زیاتر نیە کاکە من سەلامە ناسم گەعدەم پێ کردوە کاک جەلال ئەزانێ با ناوی شەخسەکە نەبەین وەڵای 50 دۆلاریم لە خۆی سەندووە ئێستا ئەڵێم 15 خانووی هەیە. ئەزانم ئەزانم ئەڵێی چی بەس ئەم باشە. قەسەم بەخوا بۆیە دەرکەوێ 50 دۆلاریم لە خۆی سەند گەعدەکەم کرد. توانا گیان ئەم بەڕاستی. ئەم پێم وتوە ستارە بۆ هین نەکا لەبغ نەکا لەبەرئەوەی نەکەوێتە خوارەوە. کاک جەلال گیان. خواوەکی کە وتی ئەو باوەڵە خواوەکی مشتەرێکم لە بەرزا یەک قاقام لیا کابرا دەی پیپی ئەگەتم نە بابە گیان ئەو بەرنامەیە کرد کە وتی ئەو باوەڵەی کاک جەزایەری ڕێک مردم مرد. کورە هەر نازانم ئەم شتانەی لە کوێوە پەیا کردوە خوا ئاگای لێ ناڵێم باوەڵی تیایە هیچ نەکات. ئەم جارە کە هاتمەوە ئەم جارە کە هاتمەوە باوەڵێکمان هەیە لە هەورەبانەکە دامانناوە سوورە ئەیەنم بۆی بن بە تاکی یەکتری ڕێگە بن بە کۆتر. کورە واز ئەوەی بێنە ئێمە با. سوور بەڵەکە. کورە من خواخوامە ئەوە لابەم ئێستا تۆ ئەم هەموو شڕ و شیتاڵە چیە لە منی کۆ ئەکەیتەوە بۆ خاتری پێغەمبەر. بەس کاک جەلال یەک شتی تر هەر مردم لە پێکەینە کە وتی کاکە و فیکە لێیانە چییە؟ وەڵایی نازانم ئەحمەو زۆر بێتاقەتە ئەمڕۆ و مەلعەبەکەیە. بەو قورعانە و کۆتر ئەڵێم لە سەربانم. وەڵایی کاک جەلال ئەو پیاوە بەڕێزە سەوتی زۆر خۆشە یانی بەڕاستی سەوتێکی خۆشی هەیە سەوتەکەی نەشاز نییە بەڕاستی سەوتێکی خۆشی هەیە یانی گوناحە خۆی دەرنەخات کاکە. ئیشاڵڵا ئێمە وەکو گەڕیان لە خزمەتیا بین و خزمەتی ئەکەین کاکە و ئەو گەعدەیە بەرنامەی تریشی ئەو بۆ. گەعدەیە قەرزارە و نەموەستبا. هەر کاتێ هاتیتەوە کاک دانا قوربانێ حساب کە بم. منم. قوربانێ من لەگەڵ قەراخیانە لێرە زۆر تێکەڵاوم برادەری قەراخیم زۆرە کاکی من خەڵکی وەڵا چاکن سەوتی خۆشە هەموویان خەڵکی گوناحە خۆ چاکن. دەرنەخەی بەڕاستی. وەڵا ئیتر برا شیرینەکەم ئەوەتا لە هەوڵان ئیشاڵا تر ئەگەر. ئیشەڵا بە ئیزنی خوا من بەڕاستی ڕێز و سڵاوم هەیە بۆ ئەو بەرنامە جوانە یانی بەڕاستی بەرنامەیەکی زۆر جوان خەڵک بەسەرەکەونە بەتایبەتی کاک جەلال قسەی برای خۆش بەڕێز. کەسێکی سادە قوربانت بەس بم کاک چوکی جەلال تاڵەکەم کاک گیان. جەلال ئەمڕۆ ئەمڕۆ چەو هەیە وایە؟ وەڵاهی جەوێ باشم هەیە دوێنێ شەو لەگەڵ ئارازا لە ڕاو بووین ئەم بەیانیە سەعا شەش هاتوومەتەوە. وەڵا ئەی باشە ئەی ڕێباز چۆنە ڕێباز؟ ڕێباز عەیبی نیە ڕێباز کە میجازی نەبێ ئیترەوە منیش تاقەتم نامێنێ. بەخوا دڵی دڵ دڵی ڕادێ گەڕیانە. ئارە وەڵا دڵی گەڕیانە بە تەئکید بە تەئکید لە. بەڕاستی بەڕاستی دڵی ڕادێ گەڕیانە بەس چی لەو خەڵکە دەوڵەمەنە بکەم کە نایەتە سەر خەت کاکە گیانی لە خۆمەوە یانی کە ڕاست بەڕاستی هەر شتێ بۆ ئەم کوڕە دانە کاکە قەسەم بەخوا من بە بەلاش بۆ هیچ هەموو ڕۆژێ ناچم بۆ هیچ شوێنێ بە بەلاش هەی بەڕاستی ئەڵێم. وەڵاهی ئیتر خۆ نازانم تۆزێ گوێیان گرانە ئەو دەوڵەمەنانەی ئێرە. ئەی بۆ بێ سەبە کاکە ئێستا زەلامێکم بینیوە خەڵکی معەوەقی دەعوەت کردووە ڕەسمی دابەزانێ بردێتی بۆ مەقام ئێ کاکە ئەوە چییە؟ جا ئەوە کاکە عەیبە تۆش ئەوە وەرە تۆ. کاکە ڕادیۆی گەڕیان ئەو بەرنامەی پێشکەش دەکا وەرە گەر ڕاست دەکەی هاوکاریی مانگانەی ئەوانە بکە کاکە. ڕاستە زۆر ڕاستە سپاسی بەڕاستی. جەنابت دەکەین تۆ برا گەورەی جا خۆزگە هەموویان یانی کاک هەڵوێستیان وەکو جەلال تۆ جان بوویایە. ئەزانی چی خۆ ڕادیۆی گەڕان بەس بریتی نیە لە کات کوشتنی ئێوە ئەمە کاکە لاقی تێ خراپە بێ ئەمە کێبڵە خراپە بێ ئەمە mixer ە بەڕاستی کاکە ئەمە ڕاستە. کاک وەڵای کاک جەزای داماو قەسەم بەخوا بەس کاونتەرەکەی ماڵەوە بیەنی بیفرۆشێ. بە قورعان خەریکە ئەویش ئەفرۆشێ خۆ غازیان نەماوە ئێستا هەمووی یا بە ئیسفنجی مایک. کاکە گیان من خۆشحاڵم گوێم لە دەنگتان بوو برای هیوادارم ئەزیز هەر لە خۆشیا بن لە دەورێ گەڕێم کاکە ئیشاڵا توانا گیان. بەرەو ئیشەڵا بەرەو شتی باشتر ڕادیۆ گەڕان. پشتیوان پشتیوان بەخوای بەخوا. گەورە قوربانە بم. کاکە گیان کاتێکی خۆشتان بێت زۆر زۆر خواتان لەگەڵ. سپاس بۆ خوا کاکە بێ سپاس. توانا هاوڕێی خۆشەویستم و مناڵی ئازادی چاوی ماجەکەم. کاک توانا ڕاست دەکا شتێکی بیر خستمەوە یانی زۆر عەیبە بەڕاستی تەماشا ئەکەی فەیسبووک ئەکەیتەوە وەڵا هەر ئێستە لە ماڵی پورەهین مریشکی برژاو و ماسی و گۆشت و ئا ئەمەی دا کورە بابە عەیبە خواردن تۆ بۆ خۆتە بابە خەڵک هەیە وەڵڵا وە بیلا وەتەڵا پارەی یەک کیلۆ گۆشتی پێ نیە وەڵا گومان پێ نیە. ئەی تۆ پێغەمبەر بە قوزەڵ قورتێ بێ قۆزی و داناو و ماسی و داناو و مریشکی برژاو و داناو و ئاخە بە جدی منیش لاکەی سکم یە ماقولە من بە سەیر کەم عەیبە عەیب من من لێرەوە داوا ئەکەم ئەو بەڕێزانە ئەو شتە تەرک بەن هەر ئێستە لە ماڵی فڵان کەس و هەر ئێستە ئەو سفرە و خوانێکمان بابە گیان تۆ هەتە کابرا نیەتی بۆ خاتری قورعان خوا لێو بسەنێ بیا بەوی تر باشە واللە بە قورعان ڕێباز بە شەرەفم لەم شوانە برسیم بوو یعنی دانێ لە سناپا شتێکی بڵاو کردبوو خەریبی کوێرایم داهات ئێ نییە برا بەو شەوە تۆ لە کوێ بوو خۆ مەسەلە پارەکە نییە ئێمە شکر پێمانە خەڵکانەکەیە پێشی نییە و فەیسبوکی هەر هەیە فەیسبوک چییە بەس هەیە کاکە پێی نییە. هەر ئێستا لە ماڵی پورە گێلاس لەگەڵ کچەکانە دەنگ پێغەمبەر بە قوزەڵ قورتێ بێ مردوو مرێ. دەردی کە و تەواوی تری ترە من پور و خاڵ و هینە چی یەنیتەوە لە پێنج شەش شوێنیش دایەنێ جاژڵێ چی شێری کەن چی شێرکەن با بم خۆم خەریکە ئەمرن بە برسا. خۆشەویستان لەوە زیاتر سەرتان نایەشێنم سپاسی بێ پایانم بۆ کاک دانا ئاوایی زۆر سپاس کاک جەلال گیان. کە ئەمڕۆ سپاسی زۆر. کاتێکی باشی یا بە من زۆر زۆر سپاسی ئەکەم ئیشاڵا بەرنامەی تریشی بۆ ئەکەین. لە میکس میدیا گەڕیانیش کاژمێر نۆ خۆشەویستان ئەمشەو جا خۆ من ئەونا ئەڵێم غەڵەت ئەکەم باوکە ڕۆ کاژمێر نۆ کاک ڕێباز دەستی خۆش بێ دایە بەزێنم سبێنێش دوانزە دووبارە ئەبێتەوە سپاس بۆ کاکە ئەحمەو تا تڵیساسی گوڵ ئەمڕۆ ئەی ئافەرم سپاس بۆ کاکە هەڵوێستی جوان هەڵوێست گیان ئاوا وەرەوە باوکم وەرەوە لەگەڵمانە برا جوانەکەم سپاسی کاکە ڕێبازەکەم دڵی گەڕیان کاک ئالان بەرسی پرسی پەیوەندیەکان سپاس بۆ کاک ئامانج بۆ کاک جەزای ساز بۆ کاک بورهان بۆ ئە ئەو کاکە بەڕێزانە چاوی یەک بەیەکیان ماجەکەم سپاس بۆ میرە گیان کە تیکتۆکی جەلال گۆڵی کردەوە خۆشەویستان لە دوای ئەمە بەرنامەیەکی کتوپڕی ترمان هەیە فیشەکی گڕارە ئاه کاکە جەزا پەنگێک خراپی بۆ من ناوەتەوە دیسان ئەمڕۆ وەڵاهی مۆعیدم هەیە کورە ویژدانی نییە ئەم کابرایە ڕێز و خۆشەویستیم بۆی هەیە لەگەڵ کاک کاوە چەلەبی هونەرمەندی شاری سابڵاغ لە خزمەتتان ئەبم چاوی یەک بە یەکتان ماجەکەم بە ئەخیر دانا گیان چیت هەیە بۆ گەڕیان و بۆ وەڵا هیوای سەرکەوتنتان بۆ خوازم ئیشێکی باش و جوانەکەن یاخوا دەست و چاوتان خۆش بێ هەر بمێنن. سپاست دەکەم. هیوادارم کۆمەڵێک دەنگخۆشی تر هەیە بەسەری کەنەوە لە ڕێی ئەم ڕادیۆ و. ئەزانی کاک دانا تۆ ئیشێکی باشت کرد کە لە ڕێی کاک ئالانەوە با بڵێین من لە خزمەتی جەنابتا بووم. جەلال گۆڵەیی ماشەڵا خوا وەکیلە ئەمەنە تەلەفونم بۆیە بۆ گۆرانی بۆ دیجە بەکریان بوو یایەسە دوو خانوم کڕی بوو تێئەگەی کاکە فریا ناکەوی. وەڵا ڕاستە. ئێسە بەخوای گەورە من دەڤەری پشدەرم ماوە ئەو گۆرانیبێژانەی گەرمیان زۆریانم بانگ کردووە ئێشتا مەجموعەیەکیان ماوە ئەوانەی هەولێر بەتەمای نەگەر یەکێ سپۆنسەریان بکا ئەو کاک ئامانج یاخی و ئەو هەموو کاکەکان بیان هێنین هیچ نەبێ خۆ ئەبێ فندەقێکیان بۆ بگری کاکە خۆ هیچ نەبێ ئەبێ هەر نان خواردنەکەیان بۆ بکڕی خۆ کەناڵ هەیە ئێمە ئاگامان لێ ئێستا 1000 دۆلارایە بە گۆرانیبێژ و لە ڕاقیترین شوێنی هەولێر ئەو خەوێنە بەخوا من کەناڵێ بۆی کردم بۆ بەرنامەی خۆم نەچووم ئەگینا ئەوەی کە وتی هەر وتم خۆ من وەف تۆ بڵێ وەفد بم فندق و پارەی باش و خواردن و هەموو شتێک بەس کە من کاکە ئا لێرەوە کابرا لە هەولێرەوە بێنم وەڵاهی ماقول نییە لەسەر گیرفانی خۆی وەڵا ڕاستە. هەر شتی وا نابێت. نا وەڵا. ڕێز و خۆشەویستیم هەیە بۆ جەنابت دەست و چاوت خۆش بێ. سپاس بۆ ئێوەش بە کاک. بەرهەمێکی تری کاکە دانا یەمە فلیقاندنی بەرنامەکە و دوایی ڕێک داغڵە بینەوە بۆ بەرنامەیەکی تر. جانا جاران کەناڵ وا نەبوو بە دوای یەکام هەموو بەرنامەیەک. ڕێز و خۆشەویستی جەلال گۆڵەی قبوڵ بکەن یەک تۆزی ترە هەر لامەچن لەسەر پەیجەکە ئێمەوە خزمەتە کاتێکی خۆش بۆ هەموو لایەک سپاس خۆشناوەتی هەردوو چاوی ماجەکەم برای گەورەی من با بڕواتە. هەی ئازیز بە قوربانت بم بۆ جوانێک کە شێواوم ئەتبینم دێیت و دەچی چۆن زەڵدە لێی نەداوم دە تۆش وەفا بنوێنە بینایی هەردوو چاوم یەک ڕۆژە ڕێ یەک دەڕوا قرچە قرچی هەناو هەی دوێنێ دیم تکام لێ کرد کە نەیەیتە بەرچاوم هاکا ڕۆژێ بۆی وەستا دڵای پڕ لە زووخاوم وتی لاچۆ لەسەر ڕێم بە ناز پەروەردە کراوم جیلی سناپ و تیکتۆکم کوا من بۆ تۆ گونجاوم داخی ئەوە کوشتومی بۆیە کز و شێواوم لە لافیتەم بنووسرێ با کرۆنا نەماوم لە لافیتەم بنووسرێ با کرۆنا نەماو هەی لەبەر شانس و بەخت و خەم بووم بە کوێستانی پڕ دەم لەبەر شانس و بەخت و خەم بووم بە کوێستانی پڕ دەم شادی خۆی لێ تۆرانوم خەفەت بەرنایە یەکەم شادی خۆی لێ تۆرانوم خەفەت بەرنایە یەکەم. هەی لە جەژنی سەری ساڵا دڵم دێنم بە دیاری لە جەژنی سەری ساڵا دڵم دێنم بە دیاری ئێستاش لە جاران زیاتر هەر خۆ شازادەی شاری بۆ من هەم خەم ڕەوێنی چەشنی فەسڵی بەهاری ئاسوودەم ئەلەم ژینە دڵخۆشم کە تۆم یاری لە لای کاکە جەلالم ئەمە دەکەم بە دیاری هەر بژی خاڵە ئالان زۆر سوپاس بۆ هاوکاریت هەزار سڵاوت لێبێ تۆ یەکەم پێشکەشکاری ئەشهەدو لە خۆ جوانە بەرنامە و میوانداری بەرنامەت پڕ بینەرە یەکەمی کوردەواری لە گشت کەناڵی ئەمڕۆ لە گشت کەڕاڵی ئەمڕۆ باشترین پێشکەشکاری بۆ باشترینی ئەمساڵ تۆ شایستە و ئیختیاری بۆ پێشکاتەری ئەمساڵ تۆ شایستە و ئیختیار هەی لەبەر شانس و بەخت و خەم بووم بە کوێستانی پڕ غەم لەبەر شانس و بەخت و خەم بووم بە کوێستانی پڕ غەم شادی خۆی لێ تۆرانم خەفەت بەرنایە یەکەم شادی خۆی لێ تۆرانم خەفەت بەرنایە یەکەم. ئەی کیژێ نامەی بۆ ناردم ئەی وت ناوم تنۆکە کیژێ نامەی بۆ ناردم وتی ناوم تنۆکە لە جوانیدا بێ حەلم دنیا بە جوانیم شۆکە چوومە ناو پڕۆفایلی وتم نەواک درۆکە وێنەی خۆی پۆست کردبوو وێنەی خۆی پۆست نەکردبوو داینابوو ڕەسمی لۆکە ئەی وت هێندە نازدارم بانگم دەکەن پشتۆکە کامێرەی کردەوانێ بمرێ دانا درۆکە ناشرینێکی لوزل شێوەی عەینی جنۆکە خاڵە جەلال تۆ داینێ تخوا ئەتەقێ لە تیکتۆکە خاڵە جەلال تۆ داینێ ئەتەقێ لە تیکتۆک لەبەر شانس و بەخت و خەم بووم بە کوێستانی پڕ غەم لەبەر شانس و بەخت و خەم بووم بە کوێستانی پڕ غەم شادی خۆی لێ تۆرانم خەفەت بەرنایە یەکەم شادی خۆی لێ تۆرانم خەفەت بەرنایە یەکەم. سڵاو لێبێ کاک ئالان.